باسی کاریگەری کەش و هەواکەین لەسەر پلێتەکانی زەوی یاخۆ ئەو چینانەی زەوی و هەمیشە ساڵ بە ساڵ گۆڕانی کەش و کەوا لە جیهانا بە شێوەیەکی گشتی ڕوو لە گۆڕانکارییەکە و لەم ساڵیشا چەندین گۆڕانکاری بە دوای خۆیا هاتووە و ئەمانە تا چەند کاریگەری ئەبێ لەسەر پلێتەکانی زەوی لەسەر چینەکانی زەوی و زۆر کات ئێمە ئەڵێین ئەو گۆڕانی کەش و هەوایە ئەگەر لە ڕووی ئەوە بێ کە ئەمساڵ بۆ نموونە ڕێژەی باران بارین ڕێژەیەکی باشتر بووە بە پێوەی کە پێوانە کراوە ئێمە وەکو سەرچاوەی ئاوی سەر زەوی چەند سوودمان لێ بینیوە وەکو ئەوەی کە چێتە چینەکانی خوارەوەی زەوی کە پێڵێن ئاوی ژێر زەوی ئەمانە تا چەند سوودمان لێ بینیوە دواجار ئێمە ئەم چینانەی زەوی بە هۆی هەندێ گۆڕانکارییەکانەوە کە بینین لە ساڵی پار و پێرارا هەندێ بوومەلەرزە بوو لە ناوچەکانی باکوور یاخۆ وڵاتانی دراوسێمان، ئایا ئەمانە کاریگەری لەسەر ناوچەکانی ئێمەش بەجێ ئەهێڵێ؟ ئایا ئەمانەش ئەتوانێ وابکا لە چینەکانی زەوی ئێمەیا گۆڕانکاری دروست بکا؟ وە چی ترن کە بنە هۆی هۆکاری ئەوەی کە کۆمەڵێ لەو پلێتانەی زەوی هەندێکیان کۆمەڵێ زیندەوەری تیابوون ئەمانەو بەرەو نەمان ئەڕوا هەندێ زەویمان هەیە کە ئێمە وەکو هەرێمەکەی خۆمان وەکو ناوچەکەی خۆمان زەویەکی بەپیتمان هەیە هەندێ لەو زەویانە کە بە پیتیەکەی نەماوە، ئەمە کاریگەری ئەو پلێتانەی تری شێر زەوییە کە بەجێی هێشتوە لەسەری، ئەمانە کۆمەڵێ پرسیارن کە ئەتوانین لە ڕووی ئەوەی کە چۆن بتوانین کاریگەریەکان بزانین چیە و هۆکارەکەشی بۆ چیە گەڕێتەوە و لەگەڵ هەمان کاتیشا ئێمە باسێکی ئەوە بکەین ئەم گۆڕانی کەش و هەوایی کە لە ڕووی ڕێژەی باران بارینەوە لە هەمان کاتیشا زیادبوونی ڕێژەی سەوزایی و هۆشیاری مرۆڤایەتیش تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئێمە زەوییەکمان هەبێ بیپارێزین و بمانەوێ بە پیتیەکەی بپارێزین و و لە ناوی نەبەین هەمیشە وتومانە مادە پلاستیکەکان وای کردووە نەک چینی سەرەوەی زەوی بەڵکو بۆ چەند ساڵیک زۆریش چینەکانی خواریشەوە بەرەو خراپ بوون ئەڕوا. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز ئاسۆ کەریم زەند وەکو چالاکوانی ژینگەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. کاک ئاسۆ زۆر بەخێر بێی بەیانی باش. زۆر سوپاس منیش بەم سەحەرە کە هاتوومەتە سەکۆی کورسات هیوای خۆشی و پتەوی و ئەو جوانیەی سروشتە کە ئێستا ئەیبینم هەر ئاوا بپارێزرێ لە کوردستانا و ئێوەش وەکو نمونەیەکی جوانی ئەم کورساتە زۆر سوپاس بۆ بەرنامەکەتان. سپاس بۆ ئامادەبونت زۆر زۆر پیرۆزباییش لە ڕۆژی کرێکاران و بەتایبەتی کرێکارانی ژینگە ئەکەم بە بۆنەی یەکی ئایارەوانێ و هەروەها کارمەندانی کوردسات. لەشی زۆر هەموویان زۆر ساغ سپاس بێت. سپاس بۆ ئامادەبونت. کاک ئاسۆ باسی گۆڕانکاری کەش و هەوا ئەکەین ئایا ئەم گۆڕانی کەش و هەوایە کە ساڵ بە ساڵ بەردەوام گۆڕانکاری هەیە لە جیهانا بە گشتی و لە لای خۆشمان بەدی ئەکرێ ئەمە تا چەند ئەبێتە وەی کە کاریگەری دروست بکا لەسەر زەوی و وە لەسەر پلێتەکانی ژێر زەویش؟ کاکە سەرکۆ پێشەوەی وەڵامی ئەم پرسیارەی بەڕێزت بدەمەوە زۆر گرنگە کە ئێمە هەرسێ هۆکارەکەی گۆڕانکاری Climate Change کە پێوترێ ئاووهەوا گۆڕانکاری لەسەر ڕووی زەمینە چیە هۆکارەکانی؟ هۆکاری یەکەمی خۆمانین، مرۆڤ، کە ئێمە فسۆلیا زۆر بەکارەهێنین، دووەمۆکسیدی کاربۆن بەکاریەنین، یەعنی ئەگەر تەماشای ڕووی زەوی بکەین ئێمە لە 1950 وە و دروست دوای جەنگی جیهانی دووهەم بە زیادبوونی پیشەسازی و نەوت بەکارهێنان و ئوتومبیل، ڕادەی ئوتومبیل، ئێمە کارەساتێکی زۆر گەورەمان دروست کردووە کە یەکەمین هۆکاری ئەم climate change ەیە یەعنی هۆکاری گۆڕانکاری کەش و هەوایە کە ئەبوایە ئێمە ڕادەکە ڕابگیرێ لە یەک point پێنج زیاتر نەکا پلەی گەرما بەڵام پلەی گەرما بەو ڕادەیەی کە لە 1900 ەوانێ ئەگەر سەیری ئامارەکانی جیهانی بکرێت تاکو ئەمڕۆ یەعنی زیاتر هەتاکو نەمانی ئەو ئاماژەی Naturskyddsföreningen کە بەڕاستی ئامارێکی زۆر گەورەیان لەلایە لە سوید ئەڵێ 40 ملیار تەن دووەمۆکسیدی کاربۆن زیاد ئەکات، 40 ملیار تەن ساڵانە بەهۆی نەمانی ئەو غاباتە گەورە و ئەو شوێنانەی کە داری تیا بووە و دارەکانیان لابردووە، چونکە تۆ دارەکە دارەکە هۆکارێکی زۆر گەورەیە کە دووەمۆکسیدی کاربۆن بگرێتە خۆی، کە کاتێک تۆ ئەمە و نەوهێشت لەسەر زەمینا نەما، ئەم دووەمۆکسیدی کاربۆنە ئەچێتە کوێوە؟ ئەچێتە ناو ئەتمۆسفێرەوە، ئەچێتە ناو هەواکەوە، لەناو هەواشا دووەمۆکسیدی کاربۆن خۆی گەرمایی هەیە، وەکو وایە تۆ هۆکاری مرۆوی کە ئەم جیایی و پانتایی سەوزاییەی نەهێشتووە لەسەر کورەی زەمینا کە چ کاریگەرییەکی تریشی ئەبێ لەسەر ئاژەڵ، لەسەر نیزامی. ئیکۆلۆژی یانی سیستەمی ئیکۆلۆژیەکە دەگۆڕێ ئەم هەموو گۆڕانکاریانە بۆتە هۆکارێکی سەرەکی بۆ گۆڕانکاری لە پلەی گەرمادا جا ئەمە بڕبڕێکەی لە لە لەسەر با بڵێن چەند قەراری سیاسی لەسەرە مەسەلەن وەکو پاریس کە چەند کەڕەت دەوڵەتەکانی جیهانی بڕیاریان داوە کە ئێمە بەڵێ لە ساڵی 2050 دا ئەو نیسبەتە ئەو ڕاژەیە ئێمە کەم بکەینەوە و دووەمۆکسیدی کاربۆن بەکار نەهێنرێ بۆ ئەوەی کەوا کەش و هەوا نەگۆڕدرێت جا تا ڕادەیەک ئەو بڕیارە سیاسیانە لە هەر شوێنێکا جێبەجێ نەکرێ بۆ جێگای محاسەبە کردنە جێگای ئەوەیە کە حیزبێک بگۆڕدرێ بە حیزبێکی تر چونکینە ئێستاکە هۆشیاری ژینگەیی لە جیهانا زۆر زۆر بەڕاستی لە فراوانی دایە پرەی سەندووە ئەو خەڵکانەی کە دێن داوای مافەکانی ژینگە ئەکەن داوای مافی سروشت ئەکا داوای مافی گەڕانەوەی نزامێکی ئیکۆلۆژی ئەکا کە شێواوە ئەو نیزامە نیزامێک بووە لە کۆنا ئەوەندە دەستکاری نەکراوە، ئەوەندە نەشێواوە. ئێستا حسابی بکە هەتاکوو لە باری ترانسپۆرتەوە یەعنی تەیارە کە نیسبەتێکی زۆر زۆری دووەمۆکسیدی کاربۆن سەرف ئەکرێت هەتا ئێستا ئێمە ئیعتیمادمان نەکردووە بە هۆکارەکانی تر کە با بڵێین بە کارەبا بە باتری ئۆتۆمبیل زیاتر لە ناو وڵاتەکانی کە گەرمایە لە ژینگەیەکی ئاوا جوان و پاراوە ئێمە ئەژین هەتاومان هەیە کەچی ئیستفادە لە sun cell ناکەین یانی ئیستفادە لەوە ناکەین کە بتوانین بە بە هۆی ئەوە واز لە نەوت بێنین واز لە شتەکانی تر بێنین ئەم هۆکارە گەورەیە هۆکارێکی زۆر زۆر سەرەکییە بۆ گۆڕانکاری پلەکانی گەرما. جا با بێینە سەر خاڵی یەعنی دووهەمی پلەکانی گەرما کە ئەگۆڕدرێ، ئەگەر کورەی زەوی هەر خۆی بەو شکڵەی کە وەستاوە تەوەرەکەی نەختێک چەماوەی تیا دروسە بێت یەعنی بە 40 هەزار ساڵ ئەو چەماوەیە نەختێک ئەگۆڕدرێ ئەو گۆڕانکاریەش لەوێیا کاریگەرییەکی تری هەیە لەسەر ئەوەی کە تیشکی خۆر چۆن لەسەر زەوی ئەشکێتەوانێ، ئەو تیشکی خۆرە بە شێوەیەکی تر لە لە پۆلێنی قوتبەکان بدات و بەستەڵۆکی ئاو و سەهۆڵ بەندی و ئەمانە کاریگەرییەکی زۆر زۆر ئەبێ. بۆچی لافاو دروست ئەبێ؟ بە هۆی ئەو سەهۆڵ سەهۆڵ بەندییەی کە لەسەر پوڵەکان هەیە، لەسەر با بڵێین قوتبەکانا هەیە. و ئەو چەمکانە ئەتوێتەوانێ ببێتە هۆی ئەوەی کەوا لافاو هەڵەستێ. لە بەعزێ شوێنا ئەم گۆڕانکاریە بۆتە هۆی ئەوەی کە لە پڕێکا باران نەبووە لە وڵاتێکا بارانی تیا دروسەبێ یاخود بەفری تیا نەبووە بەفری تیا دروسەبێ. یانی ئەگەر تۆ تەماشای دەوڵەتی سکەندناڤی بکەی کە من لەوێ ژیم لە سویدا 40 ساڵە لەوێم زۆربەی داپۆشینی سەر زەویەکەی لە زستانا بە سەهۆڵە بەفرە. ئێ بەفر خۆی ناهێڵێت تیشکی خۆر بەر زەویەکە بکەوێت عەکسی ئەکاتەوە ئەم reflect ە ناهێڵێت گەرما بکاتە ناو زەوی بەو دەرەجەیەی کە ئێمە ئەو گەرمایی کە ئەگاتە سەر زەوی لێرە ئێمە ئاوی هەتا بن زەویمان وشک بۆتەوە لەوێ وشک نابێتەوە لەوێ ئەو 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 ئاوە ئەو تەڕیە ئەو هینی سەهۆڵە بەندانە هەمووی زەمینەکەی تەڕە هەتا ماوەیەکی زۆریش لە هاوینە و لە کاتی با بڵێین وشکانیشا زەویەکەیان هەر تەڕە هەر ئاوا مەسەلەن خاکەنازێکی لێیە پێویست بە پاچیش ناکا ئەتوانی زەمینەکەی هەڵکەنی. کاتە ئەمە دووهەم هۆکار بوو مامۆستا سێهەم بەڵێ. هۆکار ئەڵێم ئەمە دووهەم هۆکار بوو کاتە سێیەم هۆکار چییە بۆ گۆڕانی کەش و هەوا؟ ئا جا باسی ئێمە ئەوەمان کرد وتمان زەوی خۆی کە ئاوا بە بەو پلەی بەو دەرەجەیەی کە ئەگۆڕێ بەڵام ئەمە لە 40 هەزار ساڵ و زانیاری هەیە کە زۆر زۆر ئەخایەنێت ئەو گۆڕانکاریی تەوەرە بەڵام ئەو گۆڕانکاریە تەوەرە هۆکاری سەرەکی نییە بۆی لە بیرمان نەچێ هۆکارە سەرەکیەکەمان با ئێمە جەخت بکەینە سەر خۆمان خۆمان هۆکاری سەرەکین بۆ ئەوەی کە ئەم کارەساتانە دروست بکەین هەتا کارەساتەکانی کە کاریگەری هەیە بە بومەلەرزەوە کە بەڕێزت ئاماژەت بەوەدا ئەو بەنداوە گەورانەیە کە دروست ئەکرێ بەنداوێکی زۆر زۆری بۆ دروست کردوین تورکیا مەسەلەن ئۆردوغان کە ئەمەش هەم چاوەڕگەی ئاوەکان هەم سەرچاوەکانی ئەگۆڕدرێ وەکو چۆن دچلە من پێی ئەڵێم دەچڵە لە زمانی بابە کەریم زەندەوە دەچڵە خۆی کە تاکۆ گاتە خواروی عێراق فرات فورەهاتە. ئەم فرەهات و دجلەیە هەمووی کراوە بە سەد و گەورەی ئەتاتورک لە ناو کوردستان ناو جەرگەی کوردستان ناوی لێناوە ئەمە بەنداوی ئەتاتورک یعنی ئەمە ترسێکی زۆری خستە سەر. کەواتە ئەو گۆڕانکاریانەی هەر بە قسەکەی جەنابت ئەو یەکەم هۆکارەکە کە دەستی مرۆڤە بەداخەوە خەریکە هەموو ژینگە تێیەکەیە ئەوەی کە ئەبینرێت ئەوەش کە لەژێر زەویایە وایە ئێستا با بێینە سەر پرسیاری یەکەم کە هاوکارم سەرکۆ لە بەڕێزتی کرد، پەیوەندی ئەم گۆڕانکاریانەی کە لە کەش و هەوایە دروست ئەبێ لەسەر پلێتەکانی زەوی چیە؟ ئایا پەیوەندیان بەیەکەوە هەیە؟ بێگومان، ئێمە ئەگەر بچینە سەر ناوەرۆکی زەوی، ناوەرۆکی زەوی خۆی کە دروست بووە لە چیا ئاگرینەکان دروست بووە، یەعنی ئەو چیا ئاگرینانە هەتاکوو بڕۆین بۆ چەقی زەوی گەرمایی زیاترە، ئێ تۆ ئەگەر لە کەشەوە لە لە تۆ ئەو گەرماییە بەتانیەکی بەی بەسەر ئەرزەکەیا کە ئێمە پێمان وت ئەم ئینعیکاسی دووەمۆکسیدی کاربۆن و غازی میسان و سی ئێچ فۆر لەگەڵ هەتا ئێچ تو ئۆ یانی ئەوانەی کە ئەبێتەوە بە ئاو ببێتەوانێ بە دووەمۆکسیدی کاربۆن وەکو وایە ئەو گەرمیە دەرنەچێت بۆ دەرەوە گەرمیەکە دیسان ئەگەرێتەوە تۆ بەتانیەکت داوە بەسەر کورەی زەمینا ئێ ئەو گەرماییە ئەخەیتەوانێ ناو زەمین لەو شوێنانەی کە وشکەڵانی تیایە ئەمە کاریگەریەکی زۆر زۆری هەیە هەتا بۆ پلێتەکانی ناوەوە کە وشکەڵانی دروسەکات ئەم وشکەڵانیەش پێدادانی ئەو پلێتانەیە کە لە ناو زەمیندان، ئەو توێژانەیە کە بەریەک ئەکەوێت یاخود بە یەکتری ئەخشێت یا ئەچێتە سەر یەکتری و هۆکاری ئەم گۆڕانکارییەش لە ناو زەمینا ئەمەیە هۆکارێکی زۆر زۆر گەورەیە بۆ دروستبوونی بوومەلەرزە. بوومەلەرزە سروشتییەکان ئەمە هۆکارەکەیەتی بەڵام بوومەلەرزەی کە من ناوی ئەنێم تەوقیتێکی ئیکۆلۆژی، قومبەلەیەکی ئیکۆلۆژییە کە بە دەست ئۆردوگانەوەیە، هەچ کاتێ بیەوێ ئەیتەقێنێتەوە. من ناوم نەناوە قومبەلەی تەکنەلۆژییە، بەس ئەمە قومبەلەیەکی ئیکۆلۆژییە بە دەست ئۆردوگانەوە دایناوە، هەچ کاتێ بیەوێ بیتەقێنێتەوە. ئەمە لەو ژێرخانە گەورەیەی ژێر زەمینایە کە تەسەور ناکەی بە چەندەها تەن ئاو قورسایی ئەخاتە سەر ئەو پورەکان یاخود ئەو کونە بچکۆلانانەی کە لە ژێر زەمینا هەیە چێتە ناو گەرمە بێ ئێمە کە گەرمە بێ دەکەوێتەوە هەنێ ئەبێ ئەبێ بێ بە هەڵم ئەیەوێ دەربچێت ئەم هەڵمە ئەم بوخارە لە کوێوە دەربچێت تەنفیسێکی نییە تۆ هەر ئاوی بۆیەنی ئاوی بۆیەنی ئاوەکە و کوڵانووە لە ژێر زەمینا لە کردوتەتە نزیکی ئەو کەلەبەرە شاخانەوە کە بۆ خۆی مەعادین و هەر هەمووی لەسەر ئاگرە، ئێ ئەمە ئەیەوێت دەرچێت، پاڵەنێتەوە، پاڵە پەستۆیەک دروستەکا، ئەم پاڵە پەستۆ دروستکردنە ئەبێتە هۆکاری ئەوەی کە قیشرەی زەوی یاخود ئەم توێژی زەویە بەر یەکتری بکەوێت یا دایپچڕێنێت لە یەکتری، خۆ لە لە چەقی شوێنەکەشا دروست نابێ. ئەمە وەکو شەپۆلێک وایە ئەیداتەوانێ بە دەورو پشتی کە ئێمە مەسەلەن با بڵێین لەسەر هێڵی بومەلەرزەی عەرەبین یاخود هینی فارسین هی ئێرانین ئەمانەش بەیەکدا ئەدات لە چەندین ساڵە یانی هەر چەند ساڵێک ئێمە هەتا لە ناو سلەیمانیا ئەم ئەم شەقەی تیایە ئەم خەتەی تیایە یانی ئێمە ئەبێ بە ڕاستی ئەوانەی کە تەلارسازی و ماستەر پلانی ئەم شارە دروست ئەکەن ئەبێ زۆر بە وریاییەوە نەکەوینە هەمان هەڵە کە بەهۆی ئەم گۆڕانکاری کەش و هەوا و بەهۆی ئەم گۆڕانکاری ئیکۆلۆژییە کە ئەبێت نەتوانین ئێمە ئەو ئافاتە گەورەیەی کە لە تورکیا ڕوویداوە کە لە کوردستانی ڕۆژهەڵات و ڕۆژئاوا و ئەوانە ڕووئەدا لێرەش ڕووئەدات ئەگەر نەتوانین بەری پێ بگرین. ئەویش پێویستی بەوەیە کە ئەو کەسانەی لە بواری بیناسازییە یاخو لەوەی سیتیەکان و باڵەخانە بەرزەکان دروست ئەکەن ئەو ڕێکارانە بگرنە بەردەم بۆی کە هەمان لەو ڕووداوانەی کە ڕوویا جارێکی تر دووبارە نەبێتەوە بەڵام کە ئێمەین هۆکارێکی سەرەکی سروشتی و مرۆییمان هەیە بەڵام بەداخەوە ئێستا مرۆیەکە دەست باڵی کێشاوە بەسەر بەداخەوە ئەوەی کە مرۆیەکە بوو مەسەلەن هەر تەماشاکە لە تورکیا ئەوەی کە باسی باڵەخانە گەورەکان ئەکەین بەرتیل و گەندەڵی ڕژێمی ئۆردوغان وای کرد کە ئەو باڵەخانە گەورانە پایەی گەورەی بۆ دانەنرێ لە ژێر سیستمی ئەو ستانداردەیا کە دانراوە بۆ نەلەرزینەوەی خانووبەرە. ئەمە لە ڕووی بیناسازییەوە. لە ڕووی ئەگەر ئێمە بێینە بیناسازییەوە. گۆڕانکاری کەشوهەوا لە ڕووی ژینگەییەوە، بەڵێ. یانی زۆر کات ئەڵێن دەستی مرۆیی زیاتر باڵی کێشاوە، یانی بەوەی کە ئێمە ئەڵێین ڕۆژ ئێمە بەردەوام مادەی پلاستیک بەکارئێنین، ئەو پاشماوانەی خۆمان بەکارێنین، ئەم پاشماوانەش دواجار هەمووی. تێکەڵ ئەبێتەوە بە زەوی و ئەچێتە ناو چینەکانی ژێرەوە بێگومان و بێگومان. لە هەمان کاتیشا زۆر جارێ ماڵین سروشتێکی جوانمان هەیە ئەم سروشتە بەڵێ. جوانە پێویستی بە پارێزگاری کردنە بەڵێ. پارێزگاری کردنەکەش ئەوەیە کە تۆ بتوانی بەردەوام سەوزایی ئاوی بۆ دابین بکەین بەڵام بەڵێ. ئێمە زۆر جار لە وەرزە گەرمەکانا ئیتر کە پلەکانی گەرما بەرزەبێتەوە لە هەندێ ناوچە ڕێژەی ئاو ئەمەنە کەمەبێتەوە لەوانەیە درەختەکان بەرەو وشک بوون بڕوا چۆن ئێمە کاک ئاسۆ بتوانین وەکو لایەنی مرۆڤایەتی هۆشیاری وا بڵاو بکەینەوە هۆشیاری ژینگەیی وامان لابێت کە خۆمان خۆشەویستیمان هەبێت بۆ شتە نەک پێمان بکەن یانی کە خۆم خۆشم ویست ئەتوانم خزمەتی کەم بەس گەر بە زۆر پێو بکەن ناتوانی خزمەتی کەی ئەمە چۆن بتوانین دروست بکەین؟ بێگومان ئاو سەرچاوەیەکی زۆر گرنگە بۆ ژیان کە وای لێ دێت یەعنی لە نەوت گرنگترە بێ کاکە سەرکۆ هەر ئێمە هەر وەکو نەریتێک وەک کەڵچەرێک وەک کولتور نابێت ئەو ئاوەی کە ئەڕژێ بەسەر سەربان و بەسەر ئەو گوێسوانانەوە هەمووی کە من بەداخەوە یەعنی گریانم یەکە ئەڕۆم بەناو کوڵانەکانی سلەیمانیا هەر هەمووی بە ئاوە بە فیڕۆ ڕوا یەعنی ئەو ئاوەمان دەست ناکەوێتەوە ئاوی باراناو کە باراناوە ئەبێ کەڵکی لێ وەربگرین ئەبێ بیپارێزین بۆ کاتێکی تر کە کشتوکاڵ پێویستی بە ئاوەکە هەیە دیسان ئەو ئاوە بدەینەوە برنج کەم کەینەوە زانی برنج چ ئافاتێکی گەورەی لەسەر غازی میسان و هەتا ڕاکێشانی ئاو هەیە بەداخەوە ئێمە کەڵچەر و نەریتەکەی ئێمە نەریتەکەمان سەقەتە یانی تۆ هەر حەزی لە برنج و لە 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 گۆشتە کە هەردووکیشی سەرنجبەخشیەکی زۆر زۆری هەیە بۆ دروستکردنی غازی میسان و سەرفکردنی ئاو لەو لەو لەوەڕانە کەڵک وەربگریت کە زیاتر وەکو مریشک یا ماسی یەعنی ئەگەر گۆشتیش بخورێت لەو گۆشتەکانی تر کەم بکرێتەوە ئەمانە هەمووی زەرەری نەریتی و کەلچەری و ورگە کە تۆ کاری کاری خۆت نەکرد وەکو مرۆڤێک دەست نەگرت بەسەر ورگی خۆتا ژینگەکەی خۆشت ناپارێزی یەعنی ئەمە دووشتن تەرابوتیان بە یەکتریەوە هەیە بە بە ئاو سەرف کردنەوە هەیە بە خۆشتنەوە هەیە هەتا کە ئەچیتە حەمامەکەتەوانێ چەند چەند لیتر ئاوەکەی بە خۆتا ئەمە هەر هەمووی ڕادەی ژینگەیی و ڕادەی با بڵێین هوشیاری تۆ بە نیزامێکی ئیکۆلۆژییەوە ئەتبەستێتەوە بەوەی کە ئەگەر هەتا کوونێ دەرمانی دانەکەش بەکارهێنی ئاوەکەو بگرەرەوە هەر بۆ ئەو کاتە بێت کە دایمەن مرۆڤەکانی سەردەم هەمووی ئاوەکەی کردۆتەوە پێویستیشی پێی نییە هەتاکوو ئەو دەقەیەی کە پێویستە بیکەرەوانێ با ئەو ئاوە سەرف نەبێ جا ئەمانە یەعنی لەسەر تاکی کۆمەڵ ئێمە بەحسەکەین کە چۆن تۆ ژینگە پارێزی هەتاکو ئەگاتە سەر شتی گەورەتریش کەوا بکرێت لەم وڵاتەیا بۆ نمونە هەتاکو ژینگە ئاواهی مەسەلەن ئەم درەخت و بەرانەی کە ئێستا هەیە من هیچ ئامۆژگاری موهەندیسەکانی ئێرە ناکەم لەو زەمینەی شارباژێر و لەو زەمینەی قوڕاویەی کە لە ناو سلیمانیایە خانووبەرە دروست بکرێ. ئێستا زۆر زۆر باشە خەریکە هەنگاوێک هەیە بەرەو شاخەکان یەن یەعنی بەرەو ڕەقەڵاییەکان یەن لەو ڕەقەڵاییە تەلارسازی دروست بکرێت لەوێ زیاتر زەوی بۆ کشتوکاڵ نابێت ئەو زەویانەی کە بۆ کشتوکاڵ و بۆ درەخت و بۆ چاندنی غابات و درەختە بێ با بەتاڵی کەین با مرۆڤ لەویا کاریگەری خراپکردنی نەبێت، با لێی بگەڕێین بۆ جیلەکانی ئایندەمان، بۆ مناڵەکانمان، بۆی ئەوانیش بتوانن ئیستیفادەیە بکەن لەو سەروەت و سامانەی کە ئێمە هەمانە هەم لە بن زەویە هەم لە سەر زەویە. جا ئەمانە کاریگەری زۆر زۆری هەیە ئەگەر دەست بە خۆمان بکەین لە بەیانیەوە کە تۆ ڕۆیتە دەرەوە هەر کە ئەچی شتە کڕی کەلوپەلە کڕی یاخود کە سەلاجەکە دەکەیتەوانێ و دایناخەیتەوە یاخود کە غاز یاخود کارەباکە و دەست پێکەیت دایگیرسێنی بەبێ ئەوەی ئیشت پێی بێ ئەمانە هەر هەمووی کاریگەری هەیە لەوەی کە ئێمە چۆن بیر لە renovating یعنی ئەوەی کە تاقەی شەمسیە ئیستیفادەی لێ بکرێ ئەوەی کە بایە بایەکی زۆر زۆرمان هەیە لەسەر گۆیژە تاقەی با من لە نۆسەکانی 1990 لە هاوڵاتیان نووسیومە لەسەر بە مەقالات هەمە لەسەر ئەوەی کە ئێمە چی بکەین بۆ ژینگە و چۆن بتوانین ژینگە بپارێزین. باشە جا کاک ئاسۆ زۆر جار کاتێک باسی پلێتەکانی زەوی ئەکرێت خەیاڵی زۆربەی زۆرمان بەرەو لای بومەلەرزە ئەچێت مادام باسی بومەلەرزەش کرا با لەسەر هۆکارەکانی دروستبوونی بومەلەرزەش قسە بکەین بۆ نمونە ئەمە لەناو خەڵکا هەیە هەندێک جار بەر گوێمان ئەکەوێ ئەڵێن ئەوەی کە ئێستا بە ڕێژەیەکی زۆر مرۆڤ خەریکە ئەو نەوتەی لەژێر عەرز هەیە دەری ئەهێنێت ئەمە وا ئەکا گۆڕانکاریەک لە بەرکەوتنی پلێتەکان دروست بێت ئەمە ئیتر. بابەتەکە با وەڵامەکەی لە زاری جەنابتەوە ببیستین ئایا بەڕاستی ئەمە کاریگەری هەیە یان نا؟ سەحەر خان هەرچەند ئەمن یەعنی پرۆفسی بوومەلەرزە نیم بەڵان ئەمەی کە جەنابت باسی ئەکەی کاریگەری خۆی هەیە چونکینە دەرهێنانی هەر شلەمەندیەک لە ژێر زەمینا ئەبێ جێگاکەی بگیرێتەوانێ جێگاکەی بە چی ئەگیرێتەوە ئەبێ ئاوی بۆ بچێت ئەو جێگایە کە بەتاڵ بووە هەتا ئەوەش وا ئەکات ئاوی ژێر زەمین میاه جوفیە کە پێ ئەوترێت نیسبەتی لە کوردستانا زیاد لە 50 سەد مەتر زیاتر هاتۆتە خوارەوانێ یەعنی بەرەو خوارەوە ئەڕوات بەرەو وشکەڵانی هەر ئەم تەپ و تۆزەش کە پەیا بووە هی ئەوەیە چونکە تەڕاییمان نییە ئەو تەڕاییانە ئەمانە کە دروست ئەبێت واقعیەتێکی هەیە کە ئاماژەت پێ کرد لە وشککردنەوەی ئەو پلاتە ئەو توێژە زەویانە ئیحتیکاک و یاخود لەیەکخشاندن و بەیەککەوتن و داپچڕاندنیشە هۆکاری خۆی ئەبێت بۆ زیاکردنی بوومەلەرزە. یەکێ لەوانە کە ئێمە وتمان بەنداوەکان کە کاریگەرییەکی زۆر زۆری مرۆییە بۆ ئەوەی کە ئەم هەموو ئاو و شتانەی ژێر زەمین ڕاکێشێ بۆ لای خۆی ئەخاتە ئەوێوانێ لەویا بەندی ئەکات ئەمە کاریگەری نەوتیش هەمان کاریگەری ئەبێت دەرهێنانێکی زۆر زۆری بە پلەیەکی زۆر هەم بۆ سەر زەمین هەم بۆ ژێر زەمین یانی کاریگەریەکەی هەر لەوەیا نییە کە لە ژێر زەمینا بمێنێتەوە لەسەر زەمینیش فسۆلیا کە پێ وترێت لە وڵاتی جیهانی پێشکەوتووە بەتەمان کەمی کەنەوە یانی ساڵەها بەرنامە هەیە بۆ ئەوەی بە هیچ شێوەیەک نەوت و گاز و بەنزین و ئەم شتانە بەکار نەهێنرێت و بتوانرێت تاقەی بەدیل دروست بکرێت ئەوانەی کە تازە ئەکرێتەوە کە پێ وترێت تاقەی شەمسی، تاقەی ئاو و تاقەی با. ئێمە ئەم سەرچاوانەشمان هەیە لە کوردستانا بەس بەداخەوە کەڵکی لێ وەرناگرین زۆر زۆر بەداخەوە چونکە بە کەش و هەواکەمان مولائیمە کەش و هەوایەکی زۆر خۆشمان هەیە تۆ لە زستانێکی ساردی ئەڵمانیا و سوید و نەرویج و ئەمانە سەیر بکە بۆ ماوەی دوو مانگ سێ مانگ تیشکی خۆری هەیە بەڵام لەگەڵ ئەوەشا یەت یەک دنیا سەرمایەگوزاری ئەکا لە چانانی ئەو ئەو هێڵە گەورانەیە کە بۆ تاقەی شەمسیە و بۆ ئیسفادەشی لەوانەیە بە باتری ئەگە پاتری نەبێت هەڵیگرێ بۆ کاتی تاریکی و بۆ کاتی زستان ئەو کەڵکەی نابێ ئێمە لەوانەیە ئیسفادە بکەین هەر باتریشمان نەوێت ئەمەنە تاقەی تیشکی خۆرمان بەهێزە لەم وڵاتانەیا ئەتوانین زۆر زۆر کەڵک زۆر زۆر کەڵکی لێ وەربگرین هەر وەکو وتت ڕەشەبا و ئەگەر سەروەتی ئاویشمان کەمە بەڵام ڕەشەبا و ئاو و خۆرمان زۆر زۆرە لەو دوانە توانین زۆر زۆر کەڵک وەربگرین. بەهیواین بەهیوای ئەمانە بچێتە بواری جێبەجێکردنەوە هەنگاوی باشتری بۆ بنرێ بۆی کە بتوانین ئێمە زیاتر سوود لە نوێبوونەوەکان وەرگرین بۆی کە ژینگەکەشمان بپارێزین و لە هەمووشی گرنگتر ئەوەیە کە هۆشیاریمان هەبێ بەرامبەر ژینگەکەی خۆمان. دووبارە سپاس بۆ تۆ کاک ئاسۆ. سپاس بۆ ئێوەی زۆر بەڕێز سپاس کاکە بۆی کە ئەمڕۆ سەرکۆ لای ئێمە ساقە. میوان بووی. زۆر دەستەکانت سپاس خۆش بێ. زۆر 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 سپاس بۆ سپاس. ئێوەش. دەستت خۆش بێ.